سەیری کەن ئیمامی بوخاری ڕەحمەتی خوای لێ بێ باسی ئیمامی ئەبو حەنیفە ئەکا ڕەحمەتی خوای لێ بێ. ئیمامی ئەبو حەنیفە تەبعەن ئیمامێکی زۆر گەورەیە لە فیقها ئیمامی یەکەمە. ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ دەربارەی فەرمێ کل الناس عیال علی ابی حەنیفە، هەموو کەسێک وەکو بڵێ مشەخۆرن لەسەر فیقهەکەی ئیمامی ئەبو حەنیفە، یا هەموو کەسێک بخۆرن، یعنی ئەو خزمەتی هەموویانی کردووە کە لە دوای ئەوان دێن. بەڵام ئیمامی ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێ حەدیسی کەم بەکارهێنا. لەو سەردەمەی ئەوان ڕحلەی سەفەری کۆکردنەوەی حەدیث کەم بوو. ئیمامی بخاری ڕەحمەتی خوای لێ بێ کە وەصفی ئەوەکە ئەفەرمێ علی جلالة قدره فی الفقه والفتوی کان ضعیف الحدیث. لەگەڵ ئەوەشا کە مەنزیلەی زۆر گەورەیە لە شەرعناسی و فەتوادانا، بەڵام لە حەدیس وەرگرتنا زەعیفە. یانی اعتماد ناکرێتە سەر زۆر لەو حەدیسانە کە ئەو بە زەعیفی داناون، مەرج نییە زەعیف بووبن، چونکە ئیمامی ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێ مەشهورە کە بەو شێوەیە بوو. کەوا بۆ بینی ئیمامی بوخاری ڕەحمەتی خوای لێ بێ حسابی ئەوەی کردووە کە ئەم ئاوێنەییە کە لە سیفەتی خۆیەتی ئەزانێ کە لەسەر دادپەروەری دروست بوو، ئەو دادپەروەری کە به قامت السماوات والارض. ئەمیش بەم شێوەیە وەسفی ئەو پیاوە بەڕێزەی کردووە و من و تۆش ئەبێ فێر ببین کاتێک کە باسی یەکێک ئەکەین نابێ سیفەتە خراپەکانی هەموو ئەوانی تر داپۆشێ. ئەڵێین هەق نەبوو ئەم فەتوایەی بدایە، برا وەڵا ئەم فەتوایەی زۆر غەڵەتە، زۆر سەقەتە، ئەوا وامان وت. یعنی ئەڵێن ئەم پیاوە پیاوێکی بەڕێزە، یعنی خەڵکی پەروەردە کردووە، چەند وتاری هەیە لەسەر مینبەر، بەلاغ و دەعوەی هەیە، کتێبی هەیە نووسیوێتی، ئینجا ساڵەهای ساڵە نوێژ و ئیسلامەتییەکە، خەڵکی لە مزگەوت پەروەردە کردووە. ئەمە شتێکی زۆر موهیمە لە ئوممەتی ئیسلامە داڕشت کە پێی وترێ علم الرجال. علم.